وەک من سەیری شێوەی مانگی کە، تۆش وەک من سەیری شێوەی مانگی کە. ئاخ دڵداری مایای سەرگەردانیە، دڵداری مایای سەرگەردانیە، هیچ سوودی نییە هەر پەشیمانیە، هیچ سوودی نییە هەر پەشیمانیە. هەی برا بانگی کە، برا بانگی کە، برا بانگی کە، برا بانگی کە، تۆش وەک من سەیری شێوەی مانگی کە، تۆش وەک من سەیری شێوەی مانگی کە. هەی شەوان شەو ناڵام ڕۆژان ڕۆ ڕۆمە، شەوان شەو ناڵام ڕۆژان ڕۆ ڕۆمە، یەکجار پاژارای دووریەکەی تۆمە، هەرچیم بەسەر هات گشت خەتای خۆمە، هەرچیم بەسەر بێ گشت خەتای خۆمە. وەی وەی برا بانگی کە، برا بانگی کە، برا بانگی کە، برا بانگی کە، تۆش وەک من سەیری شێوەی مانگی کە، تۆش وەک من سەیری شێوەی مانگی کە. ئای دەستان خۆش بێ. بەڵێ بینەران و بیسەران سڵاوتان لێبێ، شەو و شەوگارتان باش. هاوبیر پێ مەکەنە بە قوربان، زانم نایەڵی پێشکەشی کەم. ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. من جەلال گۆڵەیم، وەکو جەزای ساز بەرنامەیەکی کتوپڕم کرد. منیش ئەمە یەکەم جارە من شتی وا بکەم، لەبەر ڕێز و حورمەتی جەنابتان و لەبەر ئەم سێ هونەرمەندە ئەزیزەیش ئەمشەو ڕاستەوخۆ لە خزمەتتان ئابم. ئەوە ڕۆڵە خۆ پشتم بووە بە قەڕەم، ئەڵێی لە هۆڕەکانم. ئەمشەو لە خزمەتتان ئابم ڕاستەوخۆ لەگەڵ هونەرمەندی ئەزیز، لەگەڵ هاوڕێی خۆشەویستم، هونەرمەندی میللی شاری سلێمانی کاکە خالی دوکانی، لەگەڵ وەڵایی نازانم بە چ ناوێ بڵێم، کاکە هاوبیر. ئەم پیاوە ئەزیزە ئەمشەو ڕادیۆی گەڕیانی بە تەواوەتی ڕازانەوە. من سپاسی ئەو مۆقیفەی و ئەو هەستە جوانەیەکەم کە بە خۆبەخش هات بۆ بەرنامەکەی جەلال گۆڵەی و بۆ HD گەڕیان و ڕادیۆی میللی گەڕیان. مامۆستا گیان زۆر بەخێر بێی. چاوم ماچەکەم کاک جەلال گیان، سپاست دەکەم. خۆشحاڵت کردم، گەورەت کردم. خۆشەویستان بۆمان شێر و پڵنگ و ئاسک و شتی وا بکەن ئەو کوردە بەڕێزانەی تاراوگە. بۆ یەکەم جار شمشاڵە خۆشەکەی کاکە زۆراب هاتە ستۆدیۆی گەڕیان. هەڵبەت کاک خالیش هونەرمەندێکی سەرکەوتوو و دەنگخۆش و ئەزیزە، بەڵام. کاک خالی ئەمە چوارەم جارێتی بەخێر بێ ئێرەی ڕازانەوە. تۆیش یەکەم جارتە بێ بێ بەشمان نەکرد. زۆرا بوو کاک هاوبیریش. کاک خالی زۆر بەخێر بێ. برا گەورەی کاک جەلال گیان چاوو ماچەکەم. زۆر خۆشحاڵت کردم ئەم شەو زیاتر گۆرانی شاد بێ بە پەنا گوێمانا لەبەر بەهار ئەونەی نەماوە ئیشەڵا. بەسەر چاو. وە 21 سێ ئەڵێی؟ جا کچەکان ئا ئاوای بۆ ئەکەن لەگەڵ کوڕەکانا. خۆشەویستان 0771 471 52 64. ئەمە ئاسیایە 0 771 891 75 75 ئەمەش وا ئیستاپ 0 750 727 85 35 ئەمیش ڤایبەرە بۆ ئەو کوردانەی تاراوگای شەڵا لە خزمەتتان نابین ڕاستەوخۆ پەیوەندیمان پێوە بکەن وەکو وتمان share ی کەن سپاس بۆ کاک ئەحمە خۆشناوەتی page ەکەی بۆ share کردوین سپاسێکی بێپایانم بۆ کاکە ڕێبازی دیجەی بەڕاستی ئەم شەو هەرچی شتە هەر خۆتی بە تاقی تەنیا. بەخوا باسی یەک کاکی تر ناکەم. سپاس بۆ ئاوی سلێمانی هەموو جارە کارتۆنە ئاوم هێنێ مەمنونتانم لە دوکانێک خۆینەوە زۆر زۆر سپاستان ئەکەین یاخوا بەخێر بێن سەر ئەو پانایی چاوم خۆشحاڵ بووم. کاک جەلال واتساپەکە وەکو ئیستۆپەکەی خۆتی لێ هاتبوو خەریک بڵێم دەبەکە جوانە. حەقی پێغەمبەر دەبەم تەقی بوو لە ماڵەوە بە برێک هاتوو هەر ئەیخشان وەی هێناوە جا لە traffic light ەکەی بکەی کاوەش مروەکە هەر وایە کردم ئیستۆپی تیا نیە دە بیڵە خۆش تا زەردە ماڵە با قوڕ نەگیرێ باشە زۆر بەخێر بێن خۆشحاڵتان کردین. خوا سەلامەتی کە. کا خالی پرسیار زۆر لەم ناکەم چکە بەس یەک پرسیار لە تۆکەم بەس ئەمە و هیچی تر لە چیەوە حەزت لە شمشاڵ کرد؟ کاکە جەلال وەڵا من وەکو خۆم هەر لە مناڵیەوە خولیای شمشاڵم هەبوو هەر حەزم لێ کرد بەڕاستیش زۆر کەس هاوکارم بوو بۆ نمونە کا خەیر عەبدوڵڵا کاکم هاوکارم بوون تر بەڕاستی. من دەستی کاکە ماجەکەم یەکێکە لە هەرە ئاسپە کۆنەکانی شاری سلێمانی و هاوڕێی هەموومانە بەس زوو زوو تووڕا بوو نازانم چی بوو ئەیو کاکە لە کاتی ئیشا قسە لەگەڵ منا مەکە جا منیش هاتم بۆ لاتان ئەو کاتە ڕێزم بۆی هەیە مامۆسای گەورە مامۆسا محەمەو گیان ئەبم بە قوربانت باش بە کێ سەرسامی لە ئازم شمشاڵەکانی دەرەوە ئێرەنە؟ بە هەموویان. زیاتر تورکەکان یا عەرەبەکان؟ تورکیش و عەرەبیش و فارسیش و کوردی خۆشمان هەموویان بەڕاستی. شمشاڵەکەی تۆ لە هیچ کەس ناچێ ئەونەی من گوێم تێوە بوو. ڕاست فەرمی بەڕاستی کاکە جەلال ئەوەی ڕاستی بێ شمشاڵی کوردی ئەژەنم شمشاڵی شەرقی ئەژەنم شمشاڵی فارسیش بۆ خۆم ئەژەنم بەڵام حەز ئەکەم تایپێکی خۆم هەبێ بۆ شمشاڵی کوردی. ئەی ئافەرم ئەوە تەواوە. کەم دەرەکەوی. وەڵاهی. ئەمە بە حساب پرسیارم لێ ناکە. کەم دەرکەوتن ئەکەوێتە هۆکاری ئەوەی ئیش و کار نایەڵێ و دەوامیشم هەیە و بەڕاستی. یاڕەبی خوای گەورە لەشت ساخە یەک دویش سەرکەوتوو بی من ئومێدێکی زۆر گەورەم بە تۆ هەیە ئیشەڵا پشتیوان بەخوا شمشاڵ بکە بە کوردی هەر بەڕاستی لەگەڵ ڕێزما بۆ ئەوانەی تر خۆ ئەوانیش دەستیان خۆش بێ بەڵام ئەمەی تۆ زۆر کوردیە ئیشاڵا خۆشەویستان ئەمشەو محاوەلەکەین لە ئەقەلی کەم لەم قەیران و ئاڵۆزی و بیگرە و بەریایە تۆزە دڵتان خۆش ئەکەین ئەوە وردە وردە بۆیان شێر و پڵنگ کردین ئای ئافەرم ئەچمە لای چەند گۆرانیەکی کاخالی بە شمشاڵەکە خۆشەکەی کاکە زۆرا بوو کیبۆردەکەی کاکە هاوبیریش فەرموو. هەر. لە هیچ وڵاتێ هەرێزن کاڵێزن هینگەکەی باغی گوڵە هەرێزن کاڵێزن هینگەکەی باغی گوڵە گوڵمی سێوە لا سوورە مەمکی یەرمەی موسڵە گوڵمی سێوە لا سوورە و مەمکی یەرمەی موسڵە. ئای کورە گەر ناوەکەی وابم بە ئێران من گەر ناوەکەی بۆ تۆ بم بە ئێران هەر حەرام زادە بم بۆ ماڵم بێ وێران بۆ بە قوربان بم بۆ دەست ڕۆسرکەی بۆ بە چاودا بگرم بۆی عالەم تێگەی ڕێزن ڕێزن هەرێزن ێزن ێزن ڕێزن تۆ مەرحەبا پیرەژن دێن بەسما هەتا ڕۆژی پێشەمە هەردوو دنیای لاکەمە هەردوو دنیای لاکەمە بەه بەه. بۆم بەهارێ وایە گیان گیان. هاي وەی ناڵە ناڵە دێم وەلم لەی کەلی خان هەرە ناڵە ناڵێ دێم ڕابەگیان وەلم لەی کەلی خان وەڵێن مەجنونم وەلەیلایە لاوان وە بە قوربان بم دەچی من حەگەڵم وە بە باڵا لاولاو وە بە ڕەنگ من ناڵم وەرێزن وەێزن هەرێزن ێزن ێزن هەرێزن تۆ مەرحەبا پیرەژن لێنمە سما هەتا ڕۆژی دووشەمە یەردوو دنیای لاکەمە. بەیادی کوردانی ئەوروپاش سڵاویان لێ بێت. های کورە ڕەنگم زەرد نەبوو هەی تۆ کرد بەبای وا ڕەنگم زەرد نەبوو ئەنگبانم هەی تۆ کرد بەبای وەی لە خوام داوایە و بە مراد نەگەی هەی لە خوام داوایە و بە مراد نەگەی هەرێزن وایزن هەرێزن ێزن ێزن سێنگەکەی باغی گوڵە گوڵەمی سێوە لا سوورە مەمکی هەرمەی موسڵە مەمکی هەرمەی موسڵە. باه باه با بڕوا ئەوەیە. ئای خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە چەرخم وشکێنیم بەلای یارەوە بەلای یارەکەی فیتنە کارەوە بەلای یارەکەی وەی شەزێ لارەوە گیان بخۆم باه باه. سڵاو لە کوردانی ئەوروپا واتە کوردانی تاراوگە. ئاخ دووری دەمانداوە ئازاری داوەیەم دووری دەماندە بخوا ئازاری داوەیەم دکتۆر بینینیە تۆی بۆ داناوەیەم دکتۆرەی دکتۆر کوانێت خوا دەوا بۆ دەردەیەم چاکەیە دەموە جەلال. ئەگەر نەمردیم چاکەیە دەمەوە وەڵا ئەگەر نەمردیم مەرە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە چەرخە وەشکێنیم بەلای یارەوە بەلای یارەکەی وەی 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 فیتنەکارەوە یار. نەخوام دەنگم پێیە نەدایرەکەم نەخوام دەنگم تێخوا قەزانە دایرەکەیم ئاگر چێوە ماڵێ سەبەب کارەکەم سەبەب کارەکەم جەلال بە کۆی زوو خاڵ بێ ڕۆژی چارێ وێ وێرانە ماڵ بێ ئەی خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە چەرخەوەش گیانم شێتە بەلای یارەوە بەلای یارەکەی شەدەلارەوە وەی شەدەلارەوە. دەبڕۆ کۆنە یاوار ئەمرێ نەمێنێ دەبڕۆ کۆنە یارێ ئەمرێ نەمێنێ دۆسی تازە هاوا جوانە و لاوێنێ دۆسی تازە هاوا جوانە و لاوێنێ ئای خۆزگەم بەو کەسە ناکا دڵداری خۆزگەم بەو کەسەی وەی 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 ناکا دڵداری خۆی خەریک ناکاوە بۆ کۆنە یاری خۆی خەریک ناکا برارۆ بۆ کۆنە یاری ئەرە خۆم کوڕە خۆم کوڕە خۆم کوڕە خۆم خۆم کوڕە کاروانیم بە بای بارەوە خۆم کوڕە کاروانیم شەو هامدایم بەلای بارەوە چەرخە وەشکێنیم بەلای یارەوە بەلای یارەکەی وەی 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 شەدەلارەوە. هاي بەس لەوە زیاتر مەمکە سەرگەرداونێ بەس لەوە زیاتر جوانێ مەمکە سەرگەردانێ وەک ماڵی کامراوە مەمکە ماڵ وێرانێ ئەم بەس ماڵێمێ پێشکەش بەگەڕیانێ ئەم بەس ماڵێمێ پێشکەش بەگەڕیانێ کوڕە خۆم کوڕە کاروانیم بەلای بارەوە خۆم کوڕە کاروانیم دەی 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 بەلای بارەوە دەرخە وشکێنێیم بەلای یارەوە بەلای یارەکەی دەی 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 شەدەلارەوە بۆ فیتنەکارەوە. یاخوا ئەو دەست و دەم و چاوەتان خۆش بێت. گەیلانیە بەخێرەوەنەوە بەس بەو پێغەمبەرە ئاوا ڕێک شانە لەژێر جەنازەکەیا بێ بێ ئاوا بڕۆی یاخوا دەست و چاوتان خۆش گۆرانی کوردی ئاوایە ئەمە تەواوە. ئەخۆم کوردی نیم. وەڵاهی بەس تۆ با بڵێین خۆی مامۆستا بووە جلەکانی هەر سڕف کوردی بوویایە چونکە ئالەتەکەی سڕف کوردیە خۆی من بم لەبری تۆ بەس دایمە کەتافی لەبەرەکەم وەڵڵا بۆیە بێ جا خۆزگە ئەم حکومەتە بیهێشتایە بەجدی مۆزە بەجلی کوردیەوە بچێ ئێستا قەی چیەکە کاکە هاتوچۆی بەڕێز با بڵێن پۆلیسی هاتوچۆی بەڕێز ئەگەر ئێستا لە کۆبانی با بڵێن جلی کەتافی لەبەرە یەک ئاڕم بێرەوەیتی و پۆلیسە پێویست ناکە خۆ لێرەش قەی چێکە ئاسایی نەک وەک ئەوەی ئەفغانستانیش تاق و تفەنگی پێ نا ئەوە نا خوا ماڵی ماوا کرد بە شەرەفم یەک کەنتۆر جلی لەبەر کردبوو ئەمە بە حساب سێ تفەنگیشی پێ بوو. باش دەست و چاوتان خۆش بێ یاخوا بەخێر بێنەوە خۆشەویستان بۆمان share کەن کاژمێر چەند دائەبەزێ لە HD گەڕیان گیان سبەینێ ئیشەڵا کاژمێر دوانزە و دوو جاریش دووبارە بێتەوە لە HD گەڕیان ئێستا بۆیان نووسیوم ئەڵێ ئەو بەرنامە خۆشە بۆچی لە تەلەفیزۆنان نییە ئێمە ئەگەر تەوزیعەکتان بەمێ لە تێستاین نووسیویشمانە لەسەر کەناڵەکە. ئیتر بەخوا کەناڵێ بە خێرەو مانگ بڕوا بەڕێوە هەر وایە بێ ئامۆزا گوێمان مەیەنێ جا مامۆسایش کا وتی ئاسایی وەریگرن ڕەخنەیەکمان وتم بابە یەک گوێنی هەموو ڕۆژە ڕەخنەمان بۆیە ڕاستەکە ئەڵێ گۆرانیەکان با بڵێن نیو دەقە دەقەیەک تەواوەکە و هی نەبێ ئەو شتەی کە ئێمە ئیشی پێ ئەکەین ئیتر جاری وا هەیە تۆزە بەلەسا بێ ئاوای لێ مامۆسا گیان گۆرانیەکانم قرت قرت دەکا. ڕێز و خۆشەویستیمان قبوڵ بکەن چاوتان ماجەکەم ئەمشەو وەکو وتم بەرنامەیەکی تایبەتە و سبەینێ لە کەناڵەکە یەینە خزمەتتان بەسەر هەردوو چاو. باش کا خالی ئەگەر با بڵێین ئێستا حەفلەی زەواج وای لێ هاتووە کەمە هەمووی دیجێ بەس بۆ نمونە کاتی خۆی ئێمە ئەو پیاوە مەریوانەکە ناوی چی بوو هی ئەمەی عازف شمشاڵەکە خوا لێی خۆش بێ. کاک جەعفەر زەلگەیی بەڵێ. ڕۆحی شاد بێ. یەعنی بە جدی لەوەتای من حەفلەی زەواجەکەم یەک حەفلەم کردووە بە خۆم بڵێم حەفلەم کردووە کە sizer م لێیاوە هەر ئیقاعێک و کۆردێکم بۆ کردبوو قەت ئەو تامەی لە دەم لە ژێر دانما دەرناچێ یەعنی ئەو حەفلەیە بۆ تۆ ماسی خواردووە حەفلەو کردووە تۆ گوێ بگرە. بە جدی ئەو حەفلەیە بۆ خەڵکێکمان کرد پێشتر حەفلەمان بۆ کردبوون خوا وەکیل پێنج کەس شەش کەس هەڵپەڕیوە. دە وەرن بە قوربان لەبەر خاتری زاوا کورە زاوا دڵی بە بەریەوە نەما هەڵناپەڕن یانی ئەو خەڵکەی وایە. لە ئاخیر شاش ئەبوو بە شەڕ لەسەر سەرچۆپی. تێگەی بیلفعل ئافەرم ئەوجا دە دەقەی ئەخیر بوو بەڵام ئەو حەفلەیە بەس کورسیەکان هەڵناپەڕن یەک نەفەرم نەبینیوە دانیشێ یەعنی بڕوام پێ بکە کابرا 70 ساڵ وەستا بوو ئەوەی بووە کرد بە نەرمی بۆیە ئەڵێم خۆی ئەم ئالەتەی ئەم پیاوە هیچەوە بۆ هەموو نەوعی خۆشە بەس زیاتر ئێستەش بە من بێ کابرا ئەگەر حەفلەی زەواجی کرد گوناحە کردی شمشاڵێکی تێ نەکا ئەنجا ئەزانی لەزەت و ئیسفادە وەڵای ئەم sizer ەی ئێمە بەڕاستی خۆ تیایەتی بەس ئیتر بەخوا قەتامیەوە نایە هەر ئاوا بەحەی لێ بدرێ باش کاک ڕێباز نا وەڵاهی من ئەڵێم تێی نەکەی بۆی دوای ئیش لەسەر بەرنامەکە بکەی. تێگەیشتم بچینە لای قەوبڕێک و بینۆ ئەی ئافرم خۆشەویستان ئەچینە ناو ناو قەوبڕێک و دوای ڕاستە خۆی لە خزمەت. ڕادیۆی میللی گەڕیان دەنگی هەمووانە. بۆ ڕیکلامکردن لە ڕادیۆی میللی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی، 0771 155 95 87. ڕادیۆی میللی گەڕیان دەنگی هەمووانە. بۆ ڕێکلامکردن لە ڕادیۆی میللی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی، 0771 155 95 87. ڕادیۆی میللی گەڕیان. ڕادیۆی گەڕیان دەنگی هونەرمەندان. لە کاتی گەشت و ڕێکردندا میلی ڕادیۆی ئۆتۆمبێلەکانتان بخەنە سەر شەپۆلی 94.1. نەخۆشی چای تۆم دولبەر نیگایێ. ڕادیۆی میلی گەڕیان بکەن باوەڕێی گەشتەکانتان بکەن باوەڕێی گەشتەکانتان. پەریشانم من دەناڵێنم. ئاوی سلەیمانی ئاوی سلەیمانی ئاوی سلەیمانی کارگای دڵانی. ئاوی سلەیمانی ئاوی سلەیمانی. ئاوی سلێمانی دڵنیایی زیاتر تەندروستی باشتر. سەوتی ناوەمان بەرە بە. تازە یار ئابێ تۆی حەیاتەکەم ئۆخەی تازە یار ئابێ تۆی حەیاتەکەم میوانە چکۆلەی وەی ڕۆ دوورێ وڵاتەکەم میوانە چکۆلەی ئەڵا دوورێ وڵاتەکەم. گیان هەی هەی. هەی بەوە برۆ ڕەشای هەی ڕۆ تواخ و قەترانە بەوە برۆ ڕەشای دەی دەی تواخ و قەترانە خانەی چەند دڵت وڵا کردی بە وێرانە خانەی چەند دڵت جوانێ کردی بە وێرانە وەرێ وەخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم وەخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم میوانت کۆلەی هەی ڕۆ دوورە وڵاتەکەم میوانت کۆلەی دەی دەی دوورە وڵاتەکەم. جوانێ تۆ جێژی دەدەی ئەو چاوە بازەی وەڵا تۆ جێژی دەدەی پێمەی بێ ئارەق جوانێ زێوەشم دەکەی پێمەی بێ ئارەق وەڵا سەرخۆشم دەکەی ئەرێ وەخەی تازە یار ئابێ تۆی حەیاتەکەم وەخەی تازە یار وەی وەی تۆی حەیاتەکەم میوانە چکۆلەی وەڵا دوورێ وڵاتەکەم میوانە چکۆلەی دەی دەی دوورێ وڵاتەکەم. دەی دەی کاکە دەستی خۆش وەبرا دەستی خۆش دەی دەی کاکە دەستی خۆش وە بەو شمشاڵە کە لەی من وێنایە جۆش ئا بەو شمشاڵە بەخوا کە لەم هاتە جۆش ئەی وخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم وخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم میوانت کۆلەی جوانێ دوورێ وڵاتەکەم میوانت کۆلەی دەی دەی دوورێ وڵاتەکەم. هەی سەرمەستم ئەم شەوە جوانێ بێ ئاگاماوێم سەرمەستم ئەم شەوە جوانێ بێ ئاگاماوێم هەر من لە یاری بۆچی خۆم دابڕاوێم هەر من لە یاری جوانێ خۆم دابڕاوێم وەی وەخەی تازە یار هەبێ تۆی حەیاتەکەم وەخەی تازە یار هەبێ تۆی حەیاتەکەم میوانت کۆلەی وەی ڕۆ دوورێ وڵاتەکەم میوانت کۆلەی وەی ڕۆ دوورێ وڵاتەکەم. بۆ ڕادیۆی گەڕیانە پێش کەشێکەم هێڵا هەلا گیان. های بە شەو و بە ڕۆژ جوانێ پاڕێمەوە بە شەو و بە ڕۆژ دەی دەی پاڕێمەوە هەلێگەڵ کەوێ دەی دەی بۆلات بێمەوە هەلێگەڵ کەوێ دەی دەی بۆلات بێمەوە کورار وەک تەڵایی دەی دەی لە دەستی مزگەرێ لە نێو مەنزڵی جوانێ غەمە توێمەوە لە نێو مەنزڵی وەی ڕۆ غەمە توێمەوە. شەوان شەو ناڵم. دەی دەی ڕۆژان ڕۆ ڕۆمە شەوان شەو ناڵم دەی دەی ڕۆژان ڕۆ ڕۆمە یەکجار پەژارەی کەم و دووریەکەی تۆمە یەکجار پەژارەی دەی دەی دووریەکەی تۆمە کورە وخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم وخەی تازە یار هابێ تۆی حەیاتەکەم میوانە چکۆلەی هەی ڕۆ دوورێ وڵاتەکەم میوانە چکۆلەی هەی ڕۆ دوورێ وڵاتەکەم من وام لە گەڕیان جەلال پێشکەشی ئەکەم. دەستان خۆش. وەڵای تر چی بکەم با هەر خاو نەبێ خۆی با مەجموعێشتی شادی تیا بێ. ئێمە من لەبەر دڵی بینەران و بیسەرانی بەڕێز کردمان بە ڕاستەوخۆ گینا قەرارمان وابوو لێرە بێین چەند گۆرانیە بۆ جەنابت تەجیل کەین لەگەڵ مامۆسای بەڕێزا دەست و چاویان خۆش بێ بەس ئیتر دوایی لەگەڵ ڕێبازا بیرمان لێ کردەوە وتمان جا قەی چیە کالفەکان ئەکەینەوە بۆ تەلەفیزۆنەکە ئەگەر کێشەیەکی هەبوو تۆزە دەستێکی پیایەنین و ئەیخەینە تۆش وەکو مووچەکە گۆڕانکاری بەسەرا. ئەی ئافەرم جا شکور لەخوا بەس یابێ هەتا ئێستا بەبێ کێشە ڕۆیوە جا ئەم کەناڵەی ئێمە خوا ئاگای لێیەتی ئەڵێی ئەها ئەڵغامە ئەڵغام ئێستا جاری یەک عیبی نەبوو یعنی داغڵ بن کاتم زانین دوو مایکەکە نەما ئەوە ئەزانی هیچیە ئەوە یەکەم شت شوێنەکەمان بچووکە دووەم شت ئیمکانمان نییە سێهەم شت دەمەی کە تۆی بینی وەڵای ئەمە هەموو هی کاک جەزا خۆیەتی لەسەر گیرفانی خۆی و لەسەر هینی خۆی ئیتر داوای لێبوردنمان هەیە ئەگەر کەم و کورتیەکمان هەبێ هەم لە ئێوەی بەڕێز و هەم لە بینەران و بیسەرانی بەڕێز خۆشەویستان لە 94.1 ئێستا ڕاستەوخۆ بەرنامەکەمان دەگوێزرێتەوە بە من لەمە زیاتر سەرتان نایەشێنم. شەوەی ناو حەزم لە کەبابە. وەڵاهی هینە چی پێڵێن تۆ یەک مادەت ماوە با بڵێن چەند گۆرانییەکی تر. دوو سێ گۆرانییەکە بە دوایەکە لە خزمەتانە وتم با زۆر شاد چاک. بێ لەسەر. خۆشەویستان زۆر زۆر سپاس بۆ گوێگرتنتان سپاس بۆ بینەری بەرنامەکەم چاوی یەک بە یەکتان ماجەکەم سپاس بۆ برای بەڕێزم کاک ئەحمەد خۆشناوەتی لە شاری هەولێر سپاسێکی بێ پایانم بۆ کاکە ڕێباز کە ئەمشەو بەڕاستی هەموو لایفەکان و سەوت و ڕادوێ و کورە تەلەفیزۆن و هەر هەمی ماڵی ئاوا بێ و دەستت خۆش بێ کردۆتەوە سپاسی ئا کێمان دەگەڵە ئەی ئافەرم پەیوەندیەکمان لەگەڵایە یەکەم پەیوەندی و کۆتا پەیوەندی جان بەرنامەی ئێمە ڕیکلامان بۆ نەکردبوو داوای لێبوردنمان هەیە بەیانی شەڵا لە پەیجەکە سەیری کەن قەتع بوو ئەی داغڵ بم کێمان لەگەڵە؟ سڵاو ڕێز بۆ ئێوە کاکە جەلال گیان. ئۆ چۆنی مدی هەڤاڵ کاک جەزا. شەوتان شاد کاکە جەلال گیان ڕێز و سڵاوم هەیە بۆ کاکە زۆرا بۆ ژەنیارەی تر بۆ هەمووتان بۆ بۆ تۆی ئازیزی خۆشەویست بۆ کاک خالیدی دەنگ زوڵاڵ و دەنگ خۆش و بەڕاستی دەنگی دەنگی پڕە لە لە تۆنی کورد یعنی تۆنێکی کوردی ڕەسەنی زۆر زۆر پاک و خۆش بەڕاستی من دایمە چێژ لە گۆرانیەکانی کاک خالید دەبینم کاکە جەلال گیان. من سپاسی جەنابت دەکەم. وە تایبەتی لەگەڵ ئەو کەڤاڵەی کاکە زۆرە بە من یەک شتم هەبوو بۆ ئێوە ئەم هەفتەی کێ تەقریبەن وابزانم ڕۆژی سێشەممە یادی یەک ساڵ بەسەر کۆچی دوایی شمشاڵژەنی کوردی بەتوانا کاکە جافر زەلکەییە هیوادارم یەک و گەڕیان ئەو پەیامەی کە ئێستا ڕیکۆرد دەبێ یا کاکە زۆراب ئەگەر پارچەیە شمشاڵی پێشکەش بکا ڕیکۆردی بکا لەوێ لە یادەکەیە لە ڤیستیواڵێکی گەورەی بۆ فرێ شاری مەریوان هەموو ئەو پەیامە ڤیدیۆیانە یا ئەو شتانەی کە باسی ئەوکە لە ڤیستیواڵەکە نمایشیەکەن لە ڕێگەی داتاشەوە و لێرەوە سەرەخۆشی لە کەسوکاری کاکە جافر زەلکەیی و هەموو هونەرمەندانی میللی کورد دەکەم چونکە بەڕاستی ئەو پیاوە هەمیشە بە شمشاڵەکەوە وجودی هەبوو لە هەموو بۆنە میللیەکانە لە هەموو یادەکانە و دەستخۆشی لەم بەرنامەیەم چەویەوەکەم بەڕاستی ماڵەکانمانی ڕازانەوە دڵ و دەروونمانی کردەوە بەو شمشاڵە کوردی و بۆ کەڤاڵی کاکە زۆرا بۆ دەنگە ڕەسەنی کاکە خالید و بە ئێوەی جوان و خۆشەویست ڕێز و سڵاوم بۆتان یاخوا سەرکەوتوو بن. لە کۆتاییا کە تەواو بوو ئیشەڵا ئەگەر ئەرکمان بۆ بکێشێ من سپاسی جەنابی ئەکەم شتێک ئەکەین ئیشاڵا. سپاستان ئەکەم یاخوا هەمیشە هەروا تەندروست باش و دڵخۆش بن وەکو دڵی خەڵک خۆش دەکەن گیانەکەم سپاستان. کاکە داوای لێبوردن ئەکەم من ئەم بەرنامەیە یەکەم شت کوتەوپڕ بوو دووەم شت. پرسیشم بە بەڕێزتان نەکرد ئیتر خۆ من بە شوێنی خۆم. وەڵا جەلال گیان پرسی نایە خۆ زای وتمان ڕادوێی گەڕیان ڕادوێی هەمووانە وەکو بەرنامە لە ناکاوەکانی من وایە کەڵێ لە ناکاو. وتم لە ئەوەڵە. لە ناکاو. بەس نا سێشەمە و یەکشەمە ڕەسمییە و دوو بەرنامەمان نەیە. وەڵا ئیتر ئێمە خۆ دەزانی ئەو لە ناکاوانەش گرنگە لەبەرەی زۆر جار هونەرمەندێک یەت یانی دەگمەنە خۆ خۆمان لە دەستمان دەرنەچێت بۆیە بەرنامەیەکی بۆ ڕێکدەخەین. لەشت ساغ بێ عەیبی نیە هەرچی بە من بکرێ بەسەر سەر و بەسەر چاو. یاخوا سەرکەوتوو بن هەمیشە بمێنن بە سەرکەوتوویی. قوربانت بم قوربانت بم سپاس بۆ کاک ڕێبازیش. هونەرمەندی خۆشەویست کاک ڕێباز ڕێزی بۆ هەیە کاک جەزا کاک جەزای ساز بەڕێوبەری میدیاکانی گەڕیان دەست و چاوی خۆش بێ ڕێز و حورمەتمان قبوڵ بکا چاو و ماجەکەم شەوێکی خۆش بۆ کاک جەزا و بۆ هەموو بینەران. خۆشەویستان من لێرەیا یەمە کۆتایی ئەم بەرنامە تایبەتە، ئەم بەرنامە کتوپڕە تا ڕۆژی یەکشەممە لەگەڵ هونەرمەندی خۆشەویست عامر چاوشین لە شاری کەرکوک و لە گەرمیانەوە کاتژمێر دووی نیوەڕۆ لە خزمەتان ئەبم ڕاستەوخۆ سپاستان ئەکەم بۆ گوێگرتنتان بۆ بینینی ئەم بەرنامە تایبەتە بە چەند گۆرانیەکی کاک خالید دوکانی و بە دەست و پەنجەی مامۆسا زۆراب و کاکە هاوبیر یەینە کۆتایی بەرنامەکە و تا ڕۆژی یەکشەممە ئەگەر ماین لە خزمەتتان ئەبین ئیشەڵا. ئای لە خزمەتانە. ئەوەتە. منی وين كيف هەروەی لەگەڵ تۆمە چاوی چاوم ئای لەگەڵ تۆمە چاوی چاوم ئای لەسەر تۆ زۆر یان لێداوم وەی وەمزانی خەبات کریاوم ئەی وەمزانی خەبات کریاوم هەروەی دەناو مامیل ڕۆی نایاڵگر وەی دەناو مامیل ڕۆی نایاڵگر وام بە باکشە ماڵێ مەمکی خڕێ کرێ وەی چاوی گێرا ئەمنی ونێ کرێ ئەی چاوی گێرا ئەمنی ون کرد. هەروەی هاتۆ هاتۆ یار لەکانی هاتۆ هاتۆ یار لەکانی بۆ شانێکمدا وێ لە شانی من شانێکمدا وێ لە شانی جاوتم بورە من نەمزانی وتم ببورە جوانی گیان من نەمزانی هەروەی دەنا دەی دەنا وامیل. ڕۆی نایەڵێ گرێ وا دەناو مامیر ڕۆی نایەڵێ گرێ وا بە بای شاماڵێ مەمکی خڕێ کرێ خۆی چاوی گێڕا منی ونێ کرد هەی چاوی گێڕا من و تۆی ونێ کرد. تونکە تونکەی بافرانێ سەرکیەوان گرێتی تونکە تونکەی بافرانێ سەرکیەوان گرێتی جوانیەکەی عالام وەی ڕۆ یاری من برێتی جوانیەکەی عالام وەی وەی یاری من برێتی. هاي كفنكم بدرني بادمي ما قزة وي كفنكم بدرني بادمي ما قزة الشرط ميلاكي برنادم لا دز والشرط ميلاكي برنادم لا دز. تنكا تنكي بافراني سركي وان قريتي تنكا تنكي بافراني سركي وان قريتي دوانيكي عالم وي وي سركي من بريتي دوانيكي عالم وي وي ياري من بريتي. يلا. هاي ويتالي للزلف دي هاد بدا اسمعوا هاي تالي للزلف دجواني واد بدا اسمعوا وي بندي دل بسما بيدا بسمعوا هاي بندي دل بسرا بيدا بسمعوا تنكا تنكي بافراني سركي وان قريتي تنكا تنكي بافراني سركي وان قريتي جوانيا عالم وي وي ياري من بريتي جوانيا عالم وي وي ياري من بريتي. هاي سرم سپی بێ وەکو کێوی دەماوەن هەی سرم سپی بێ وەک کێوی دەماوەن وەی کەلم شاناکە بۆ نێو زماوەن هەی کەلم شاناکە بۆ نێو زماوەن لەر تونکا تونکەی بافرانێ سەرکی ئەوان گەرێتی تونکا تونکەی بافرانێ سەرکی ئەوان گەرێتی جوانیەکەی عالام وەی وەی یاری من برێتی جوانیەکەی عالام وەی وەی یاری من یەڵە بۆ خۆت گیان. ئێستەشە بە ڕادیۆی گەڕیان کەناڵ میدیای گەڕیان سڵاویان لێبێ سڵاو لە بینەرەکانی سڵاو لە کوردانی تاراوگە. ئێ جان ايه مبارەک لە تۆ جوانە وەک ڕوگوارە و گەردانە مبارەک لە تۆ جوانە پڕتاقی کەریسەیە ڕنگەی گوارە و پاوانە دوای ئاواتی دڵ کەوتم ڕۆحیشم لە سەردانە ئەم بەزمەیان پێشکەشی چون ڕادیۆکەی گەڕیانە چون ڕادیۆکەی گەڕیانە ئەرە بەی خڕ بەی خڕ بەی خڕ بێ لیمۆی پرچەنگی کوڕ بێ بەی خڕ بەی خڕ بەی خڕ بێ لیمۆی پرچەنگی کوڕ بێ ویژدانم قبوڵی نییە ئەو گوڵە کراسەکەی شەڕ بێ ویژدانم قبوڵی نییە ئەو گوڵە کراسەکەی شەڕ بێ. هەیدەی ژنی کوردی لەبەردا ڕەنگی ڕەش و قەترانە هەر لە باڵاکەی تۆ دێ ئەو چلە ڕەشە جوانە دەهاتن بۆ تەماشای هەرچی پیر و جەوانە جارجار ئاوڕی دەداوە خۆی دەیڕوانی پیامانە لە شای و لە زەماوەن لە ڕیزی جوانەکانە دەیگر چۆپی بەدەستی چۆپی دەبووە فەرمانە دەی نەرمت دا بە عەرزا زولفێ بوون دانە دانە ژن و کچ پۆل پۆل وەستان هەموو لێی کەوتنە دانە سەرڕێی یەک عەیبی نییە کوڵمی سێوی لوبنانە ئەمشەو خالی دووکانی وا لە ڕادیۆی گەڕیانە بۆ کوردانی تاراوگە و بۆ ئەهلی کوردستانە. هەمووی لە چاوی تۆیە ئاوا جەرگم لە دلەتە پیاو دۆستی جوانی هەبێ پیربوونی زۆر زەحمەتە مانگە بێ لە خودای گەورە لا هەموو کەس بێ منەتە ڕۆژێک گوڵە نابینێ لەوی وایە قیامەتە ئەگەر خودا پێت بدا دۆستی جوان هەر نیعمەتە هەر بەی خڕ بەی خڕ بەی خڕ بێ لیمۆی پرچنگی کوڕ بێ ویژدانم قبوڵی نییە ئەو گوڵە کراسەکەی شەڕ بێ ویژدانم قبوڵی نییە ئەو گورە کراسەکەی شەڕ بێ ئای گوڵە کراسەکەی شەڕ بێ هەڵە بەخۆش. کەما بینێکە دەی دەی ناکۆکیمانە ئەما بینێکە وەڵا ناکۆکیمانە لە جواب ناسەلام دەی دەی نییە لە بینمانە لە جواب ناسەلام ئانیە لە بینمانە کورە هەوای ڕانە و ڕانێ هۆشمەڕانەکەی ئای لە ڕانە و ڕانێ هۆشمەڕانەکەی ڕانە وردە خاڵ بین مەمانەکەی باژانم دەرچێ بەر لە گیانەکەی هەی بەر لە گیانەکەی یا دەستان خۆش. ڕەشم پۆشیوە دەی ڕەشتر لەبانی ڕەشم پۆشیوە ڕەشتر لەبانی دەعزێباری تۆم جوانێ ناشێ نەیزانی دەعزێباری تۆم ناشێ نەیزانی هەی وای ڕانە و ڕانێ هۆشمە ڕانەکای های لە ڕانە و ڕانێ هۆشمە ڕانەکای ڕانە وردە خاڵ بین مەمانەکای هەی بین مەمانەکای. داویە بەسەریا دەی دەی حەگاڵێکەوە داویە. سەریا دەی دەی حەگاڵ و کەوا شەوقی بڕیوە وەی وەی لەو مانگە شەوە شەوقی بڕیوە لەو مانگە شەوە هەی وای ڕانە و ڕانێ تۆشم ڕانەکای ئای لە ڕانە و ڕانێ تۆشم ڕانەکای دانە وردە خاڵ بین مەمانەکای هەی بین مەمانەکای.